سڵاوتان لێبێ ئەزیزان، لە بەرنامەیەکی تری پەیامی تۆ لەگەڵ ئێوەی ئازابم. تەوەری ئەم جارەی بەرنامەکە تایبەتە بە ژیانی هاوسەران لە کۆمەڵگەی کوردی خۆمان. یەکێک لەو مشکیلانەی کە بە بەردەوامی لە ژیانی هاوسەرەکانا هەیە تەداخولی کەس و کاری هاوسەرەکانە بە هەردوو لایەنەوە، بە ئافرەتەکە و بە پیاوەکەشەوە. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین ئایا چۆن ئەڕواننە تەداخولی کەس و کاری خێزان و هاوسەرەکان؟ ئەگەر ئەو تەداخولە بە باری ئیجابی بوو، واتە پێشنیاری باشیان بۆ کردن، ئایا ئەکری ئەمە هەر بە مشکیلە تێبگەیەنرێت؟ و ئایا پێشنیاری چی ئەکەن بەو کوڕ و کچانەی کە تازە هاوسەرگیریان کردووە و ئێستا بوونەتە خاوەنی خەزوور و بوونەتە خاوەنی ماڵە خەزووران؟ لەگەڵما بن، ئێمە ئەوانە دوێنین، ئێوەش بینەر بن. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین ئایا چۆن ئەڕواننە تەداخولی کەسوکاری خێزان و هاوسەرەکان؟ ئەگەر ئەو تەداخولە بە باری ئیجابی بوو، واتە پێشنیاری باشیان بۆ کردن، ئایا ئەکرێ ئەمە هەر بە مشکیلە تێبگەیەنرێت؟ و ئایا پێشنیاری چی ئەکەن بەو کوڕ و کچانەی کە تازە هاوسەرگیریان کردووە و ئێستا بوونەتە خاوەنی خەزوور و بوونەتە خاوەنی ماڵە خەزووران؟ ژن و مێرد شەڕیان نەبێ، هەر مشکیلەیان نەبێ، هەرچیەکیان نەبێ، ئەبێ دووقۆڵی خۆیان حەلی کەن. حاول بکەن کەس تەداخولی ژیانیان نەکا، ئەوان دوو کەسن، کەسی سێیەم ئەبێتە هۆی تێکدانیان. کە خۆشەویستی لە بەینی ئەو دوانەیە بۆچی تۆ تەداخول ئەکەیت؟ جاران گەورە قسەی ئەڕۆیشت، هەموو شتێک بە دەست گەورە بوو، بەڵام ئێستا خۆیان بە عاقڵتر دانێن، بە قسەی گەورەکان ناکەن. بەڕای تۆ تەداخول کردنی کەسوکار لە ژیانی هاوسەرانە ئایا بە باری ئیجابی بە باری خراپی پێت باشە؟ من پێم باش نیە هیچ، ئەگەر کەسێک تەداخولی شتێکی باش کا بۆ ڕێکەوتنی بەینی پیاو و ژن شتێکی باش بێ ئەمە قەینا. بەڵام هەیە لە کەسوکاری پیاوی ئافرەت تەداخولێکی بە جۆرێ بکە پێم وایە هەق نییە ڕێگەی بدەیت، ئەگەر پیاوژن خۆیان تەبابن لە بەینیەکە پێویست ناکا ئەوە گوێ بکەن. بەڵام هەندێ جار ئەو هاوسەرانەی کە تازەن ئەزموونی ژیانیان کەمە، ئەگەر ئەم تەداخولکردنە بە باری ئیجابی بێ ئەو کاتە سوودی بۆ ئەم ژیانی ئەم دوو کەسە نییە کە تازە ژیانیان پێکهێناوە؟ با هەیە سوودیشی زۆرە با. بەڵێ. باشە تۆ ئەگەر سبەینێ با بڵێین لە داهاتوو منداڵەکانت هاوسەرگیریان کرد و چوونە ماڵی خۆیان، تەداخول کردنی تۆ لە ژیانی ئەوان تا چ ڕادەیەکە بێ؟ پێویستە کە من هاوکاریان بم، پشتیوان و پشتگیریان بم، قسەی باشیان بۆ بکەم، بۆ ئەوەی ژیان پێک بێنن. بۆ نموونە کوڕەکەت یان کچەکەت ویستی ئیشێک بکا لە نێوان خۆی و هاوسەرەکەیا، ئەگەر با بڵێین تۆ بابەتەکەت پێ باش نەبوو، و پێشنیارەکەی تۆیشی وەرنەگرت ئەو کاتە هەڵوێستت چی بوو؟ ئەبێ بە شێوەیەکی باش پێی بڵێم، بە شێوەیەک کە لێم تێبگات، بە شێوەیەک کە بزانم کە لە مەسڵەحەتی هەردوو لا قسە ئەکەم. باشە بەڵام ئەگەر بۆ من هەر بە گوێ نەگرتی ئەو کاتە چی ئەکەی؟ ناچم ژیانیان تێکدەم لەسەر ئەوەی کە من لەسەر شتێکی ئەوان ناڕازیم، ئەوان خۆیان ئەزانن، ئەگەر هەڵە بن دوایەوە فکری لێکەنەوە و بۆ جای دووەم دووبارە نابێتەوە ئەو شتە لای ئەوان. خاتون بەڕای تۆ تەداخول کردنی ژیانی هاوسەران ئەبێ تا چ ڕادەیەک بێ؟ وەڵا هەنێ چتەیە پێویستەکا جاری وایە ماڵ باوکی من ماڵ باوکی ئەو خۆمان پرس و ڕایان پێ ئەکەین بۆ ئەوانە بەس وەکو چتی تایبەتی خۆمان کەس تەداخولمان ناکا ئەوە باشتریەکە. باشە ئەگەر تەداخول کردنەکە بە باری ئیجابی بوو یانی بۆ نمونە ئەو کەسە ئیشێکی کرد تۆ پێت باش نەبوو یانی بە ئەزموونی خۆت دەزانی ئەم ئیشەی ئەو باش نییە ئەنجامەکەی باش ناکەوێتەوە ئەو کاتە تەداخول کردنەکە بە باری ئیجابیا بێ و ئەو کەسەیش هەر لە تۆی وەرنەگرت هەڵوێستت چیە بێ؟ وازی لێ تێرم هەقم نیە بەسەری. ئەگەر بۆ نمونە منداڵەکانی خۆت بن. ئیتر چی بکەی ئەو کاتە کە بە قسەی نەکردیت بەس بە قسەی شتەکە مناڵی باشە مناڵی ئەم ڕۆژە و مناڵی کوردی خۆمان باشە تا حەدێک. تۆ وەکو خۆت پێشنیارت چیە بۆ ئەو کەسانەی کە تازە هاوسەرگیریان کردوە و تازە ژیانیان پێکهێناوە؟ وەڵایی ئیتر بتەوێ و نەتەوێ تازە هاوسەرگیری ئەوانە جاری وایە کێشە و مشکیلە و ئەم شتانەی تێئەکەوێ و هەنێ ناحاڵی بوون دروست ئەوێت و بەڵام وەکو دوایی من جار سەرەتا هاوسەرگیریم کرد و قسەی خەسووم زۆر پێ ناخوش و بەڵام ئیسە کێنە هەر شتێکم پرس و ڕای ئەو وەرەگرم و. هی براکانی و هی ماڵ باوکی خۆم و. باشە ئەگەر بۆ نموونە لە دەرەوەی ماڵ خەزوورت بوو، بۆ نموونە پووری مێردەکەت بوو یان با بڵێن خوشکەزای مێردەکەت بوو، ئەو کاتە هەڵوێستت چی بوو؟ خوشکەزای گەورەی نییە بەس پووری مێردەکەم هەر لەوانەیە لە پووری خۆشم زیاتر ڕێزیان بوێ و زیاتر پرس و ڕایان پێ یەکەم. کە ئاین تەداخولی تیا بکا ئەبێتە هۆی شکستی ئەو بەینی ئەو دوانە ئەبێتە هۆی داڕمانی نابێتە هۆی دروست بوونی ناوی چی ئەو ئەو خێزانە کە دروست بێت. یانی پێت باشە تەداخول نەکرێت لە ژیانی نابێ نە هەر نابێ شتی وا هەر کفرە کە تەداخولی. باشە بەڵام ئێستا ئەزانین ئەو کەسانەی کە تازە هاوسەرگیری ئەکەن ڕەنگە ئەزموونیان کەم بێ ئەگەر تەداخولەکە بە باری ئیجابیا بێ یانی بۆ نمونە کوڕەکەی تۆ کچەکەی تۆ یان با بڵێین خزمێکی تۆ ئەزانی کارێک ئەکەن ئەمە هەڵەیە ئەلو حاڵەتا تۆ تەداخولێکی ئیجابی بکەی ئەمە حاڵەتی چە پێت باش نیە؟ با ئەگەر لای کابرای زەلامێکی دڵسۆز هەبێ تاسیر بەڵێ زۆر زۆر باشەوە کارەکەیان بۆ ڕێکخە نەک بڵێن بە بە بارەکەی کەیان بە تێکی با لە بەینیان. باشە تۆ هیچ یەکێک لە منداڵەکانت هاوسەرگیریان کردووە؟ نا نەخێر. سبەینێ ئەگەر هاوسەرگیریان کردو ئینشاڵا چوونە ماڵی خۆیان بابەتێک هاتە پێشەوە تۆ وەکو ئەزموون و تەجروبەی خۆت ئەم بابەتەت ئەزانی کە ئەنجامەکەی باش نابێت و ڕاو سەرنجی تۆیش وەرناگرن لەو حاڵەتە هەڵوێستت چیە؟ وەڵاهی ئەبێ لەگەڵیا بڕۆیت نابێ وازی لێ بێنی ئێستا بڵێ من کە مادام ڕای منی وەرنەگرتووە ئیهمالیکەی ئەوە نابێت ئەبێت لەگەڵ محاولە بکەی پێکیان بێنیتەوە ڕێکیان خەیتەوە. لەو حاڵەتە کێشەکە دروست نابێ یانی بۆ نموونە ڕەنگە بووکەکەت خوا نەخواستە لەو حاڵەتە پێی باش نەبێ کە تۆ تەداخولی ئەکەی ڕەنگە تۆ هەر نیازیشی خێر بێ نیازو ئیشێکی باش بێ کە ئەزانی ئەمان بە ئەزموونی خۆیان نازانن هەمیشە خراپە ئەلەو حاڵەتە چی ئەکەی؟ ئەزانی چۆن ئەو تەداخولەی کە تۆ ئەیکەی لەو حاڵەتە کە کردی کە بڵێن ئەو کاتە بێ بە فەرزی عەین لەسەرێ کە تەداخولی تیا بکەی کە سێری هەڵسوکەوتی تۆی کرد ئەزانێ کە ئیشەکەی تۆ باشە یا خراپە بۆیە ئەوی قەناعەتم هەیە قەناعەتی بەو بەو ئیشە هەبێ. باشە وەکو خۆت پێشنیارت چیە بۆ کەسانی کە تازە هاوسەرگیری ئەکەن؟ یانی وەڵا حەزەکەم لە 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 چ لایەنێکەوە وەکو چی؟ لەو ناحیەی تەداخول کردنی کەس و کار و لە ژیانیان. محاولە بکەن کەس تەداخولی ژیانیان نەکا ئەوان دوو کەسن کەسی سێیەم ئەبێتە هۆی تێکدانیان بە هەچ جۆرێ بێ بەس باشتر ئەوەیە تەداخولی تیا نەکرێ مەگەر هەر مەجال نەمێنێ بۆی کە ڕێککەونەوە. تەداخولی ئەو شانە بکەیت چونکە ئەم هەر کەسێک کە هاوسەری هێنا بۆ خۆی ئەیوێ ئیسراحەت کا نەک ئەوەی کە من بم بە شتێ بۆ تۆ و ئەزیەتی بەم. ئیستا نابێ وانە تەداخول کا لەو شتانەیا کە خۆشەویستی لە بەینی ئەو دوانەیا بۆچی تۆ تەداخول ئەکەیت پێویست دەکا؟ بۆ نمونە تەداخولەکە بە باری ئیجابی بوو. خر ئیجابی یانی چۆن؟ یانی بۆ نمونە تۆ کوڕێکت یان کچێکت هاوسەرگیری کردووە ئەزموونی کەمە لە ژیانی هاوسەرێتی بەتەمای ئیشێکن تۆ بە تەجروبەی تۆ کە زیاترە ئەزانی نەتیجەی ئیشەکەی باش نابێ ئا لەو حاڵەتە تۆ تەداخولی ژیانیان بکەی پێویست نییە؟ ئەبێ ئامۆژگاریان بکەیت. ئامۆژگاران بکەیت کەوا بێنە سەر ڕێگەیەکی ڕاست کە بە ڕێک و پێکی بژین ئەگەر ئەزموونی نەبێ کابرا بۆچی هاوسەرگیریەکە. باشە ئەگەر خوا نەخواستە کوڕەکەت یان بۆ نمونە کچەکەت ئەم شتەی لێ وەرنەگرتی ئەم پێشنیارە باشەی تۆی لێ وەرنەگرتی یانی هەر بە مهینەکەی خۆی کردی بە بە قسەی خۆی کردی ئە لەو حاڵەتە تۆ ڕەئی چیە چی ئەکەی؟ هیچ دەسەڵاتێکە نیە ڕەئی چیت چونکە ئەم ڕۆژە بۆ نیە تەداخول کەی لەو شتانەیە. ئەمڕۆ قەیناکە تەماشا ئەکەی کابرا تۆ نەسیحەتی ئەکەی کەچی نەسیحەتەکە وەرناگرێ بە جۆرێکی خراپتر سەیری تۆ ئەکات ئیتر چ نەسیحەتێکی ئە لەو حاڵەتە تۆ خۆت عاجز نابی لەو ماڵە کە ڕەئەکەی تۆ یان چۆن عاجز نابی ئەی تۆ ئەگەر تۆ کابرا مناڵەکە بە جۆر نەکا چۆن عاجز نابیت؟ ئاخر ڕەنگە ئێمەش قسەکە لەسەر ئەوەیە ڕەنگە بڵێ ئەم تەداخولی ژیانی من ئەکات. نابێ چونکە تۆ ئێستا ئەو ئەولایەی کە خۆت هەتە حەز ناکەی قەت قەت تووشی ناڕەحەتی بێ دایم حەزەکەی دایمە سەربەرز بێ لە خۆت چاکتر بێت. تۆ یانی تۆ تەوێ مناڵەکەی خۆت بەرەو خراپی بەریت؟ هیچ کەسێ بۆی نییە مناڵەکەی خۆی بەرەو خوا خوایەتی لە خۆی ژیانەکەی خۆی لە ژیانی خۆی باشتر بێت. باشە پێشنیاری تۆ بۆ ئەو کەسانی کە تازە هاوسەرگیریان کردووە و تازە ژیانی هاوسەریان دەست پێ کردووە پێشنیاری تۆ چییە لەم بابەتە چی بکەنەوە؟ وەڵاهی من پێشنیاری من ئەوەن کە وا هیچ کەسێ دەست نەخاتە ناو ئیشیانەوە یانی هاوسەرگیری کە ئەیکەن یانی بە خۆشەویستی بیکەن بە ژیانێکی ئیسراحەت پڕ پڕ کامەرانی بکەن. نەک بۆ ژیانێکی کەوا ئیتر ئیتر ئاسوودە نەبن و کە تێر بوون لە ژیانی خۆیان دەست یەکتری بەردەن. ئەمڕۆ تەماشاکەی لە هەتا هاوسەرگیریەکە 50 دەست لە یەکتری بەرەیات. ئەمە کەی ژیانە لە وڵاتی ئێمەیە؟ هەنی خۆشی تیا نییە، ژیانی تیا نییە. ئەوە کەی ئیسراحەتە؟ یعنی هیچ کەسێ لەسەر دین ئیسلام نییە. ئەگەر تۆ بەڕاستی لەسەر دین ئیسلام پەیوەندی بکەیت قەت تووشی زەرەر نابیت. توشی زەرەر نابیت. پێت وایە ئێستا دووریە لە لە ئادابەکانی ئیسلام ئەم کێشانە لە ئادابەکانی ئیسلامەوە چونکە ئینسان کە دوور بوو لە ئادابی ئیسلامەوە هیچ ڕەوشێکی جوانی تیا نییە چونکە ڕەوشی جوان لە ئادابی ئیسلامایە ئەو ئیسلامە کە تۆ پەروەردەی کردووی بە جوانی پەروەردەی کردوویت. ئەزانی هەڵسوکەوت چۆن ئەکەی، چۆن ئەژیت، چۆن پەروەردەی مناڵ ئەکەی، چۆن پەردەی ژیان ئەکەیت، بەڵام ئەمڕۆ نییە. هیچ پەروەردەیەکی ژیان هەیە؟ ئەگەر بۆ نمونە بووکەکەت یان زاواکەت تۆ کارێکی کرد و بەڵام پێت باش نەبوو، بە تەجروبەی خۆت زانیت ئەم ئیشەی هەڵەیە، نەتیجەکەی باش نابێ. تۆش پێشنیارت بۆ کرد کە نەیکا و ئەو هەر ئیشەکەی خۆی کرد، لەو حاڵەتە تۆ عاجز نابی یان کێشەی بۆ دروست ناکەی؟ نا. چونکە هەر کەسەو بەقەی عەقڵی خۆی تەعامولی بێ لەگەڵ کەی. من بوکەکەم بەقەدەر عومری کوڕەکەم بە مناڵە ناتوانم زۆری لێ بکەم بەعزە تەسەروفێکیش ئەکا بێ بێدەنگ بی لێی چونکە یەعنی عەقڵێتێکی لەم تەمەنەیا ئەمەنە بەکارئەیەنێ بەس کە گەورا بێ خۆی فێرە بێ ئیتر. باشە پێشنیاری تۆ چیە بۆ ئەو کەسانەی کە تازە هاوسەرگیریان کردووە ئەبێ چی بکەن لەم حاڵەتە؟ چی بکەن یانی لە حاڵ چ حاڵەتێک؟ یانی کاتێک بۆ نمونە ماڵە خەزورانی تەداخولی ژیانی ئەکەن بە باری ئیجابیا تەداخول بکەن و بە باری نا ئیجابیش یانی بە خراپ و بە باشەوە چی بکەن لەو حاڵەتە بە ڕای تۆ؟ ئەزانی چۆنە؟ چۆن ئەو حەلە وەسەتە بدۆزنەوە کە باست کرد؟ بڵێم ئەلئەکسەر ئێستا ماڵی خەزور ئەگەر مسەقەفی و سەقافەتێکیان هەبێ زۆر تەداخولی حەیاتیان ناکەن بەڵام من شتێک زەق بێ بڵێم زەرەریان لێ ئەیا ئەڵێم مەیکە بەڵام زەرەرەکە زۆر گەورە بوو ڕێگەی لێ ئەگرم بەڵام زەرەرەکە ئیعتیادی بوو مەسەڵەن ئەوە فڵان شتە نەتیجەکەی بە قسەم ناکا بزانم زۆر زەربەی لێ نایە با بڕوا بیکات تەجروبە بکات لەو تەجروبە فێری حەیاتە بێت فێری تەجاروبی حەیات زۆر تەئسیری هەیە بۆ سەری و گەورەیەکا و عەقڵی ئەیاتیەوە چونکە تۆ لە هەموو تەجروبەیەکەوە دەرسێ وەرەگری. بەڕای تۆ ئەو حاڵەتە وەسەتەی کە وتت ئەبێ وەسەتێت ڕابگرێ چۆن بتوانن ئەو وەسەتە یانی خاڵی سەرەکی ئەو ڕاگرتنە چییە؟ ئەو خاڵەو زۆر جوان باس کرد. یانی چۆن مەسەلەن؟ چۆن بتوانن ئەو حاڵەتە وەسەتیە ڕابگرن کە نە بێڵن زۆر تەداخولی ژیانیان بکرێ نە ئەوەی کە ئامۆژگاری کەسیش وەرنەگرێ چۆن ئەو حاڵەتە وەسەتیە ڕابگرن؟ تەربێتی مناڵ دەوری هەیە تەربێتی ئەو عائیلەی کە بێ کە تیا گەورە ئەبێ. ئەوە زۆر دەوری هەیە مەسەلەن بەعزێ مناڵ هەیە گوێ ئەگرێت لێت بەس تۆش کە گوێی لێگرتی نابێ ئیستغلالی کەی ئەبێ شتی پیشان بەی بەڵام ئیستغلالی نەکەم مەسەلەن بڵێم نا هەر نا هەر نا لەگەڵ ژنی خراپ بێ و لەگەڵ مناڵی خراپ بێ نابێت چونکە من هەتا فەترێکی عومر لەگەڵیان دوای ئەوە مناڵ و ژنی بە کەڵکیە پێی ئەڵێم ئەوە مەکە بەس بەهدوو بە سلوکەت ئەوە مەکەن ئەوە بکەن ئەوە نابێ بە تەریقەی شەڕ هیچ شتێ حل ناکرێ. وایە و مناڵی ئێستاش هەمووی سەقافەتێکیان هەیە یانی هەموو خوێنەوارن و هەموو شتە زانن و هەموو تا ئێوارە پێشیان بڵێ خۆ زۆر شت یانی گوێت لێ ناگرن. ژن و مێرد شەڕیان نەبێ، هە مشکیلەیان نەبێ، هەرچیەکیان نەبێ، ئەبێ دووقۆڵی خۆیان حەلی کەن. کە تەڕەفی سێیەم تەداخولی کرد، تێک ئەچێ. هیوادارم داوا لە هەموو کە دایک و باوک و خەزوور و خەسوورەکەم تەداخول نەکا بە هیچ جۆرێ. بەینی ژن و مێرد خۆیان حەلی ئەکەن. مامۆستا ئەگەر بۆ من لە حاڵەتێک تەداخولەکە بە باری ئیجابی بوو بۆ نمونە ئەو کوڕ و کچە هاوسەرگیریان کردووە ئەزموونی ژیانیان کەمە بەتەمای ئیشێکن بەتەمای کارێکن ئەنجامی بدەن تۆ بە تەجروبەی خۆت کە ئەکەیتە خەزور یان ئەکەیتە با بڵێین باوکی کوڕەکەت باوکی کچەکە دەزانی میشیان هەڵەیە و نەتیجەکەی باش نابێت لەو حاڵەتە پێویست نییە لەسەر تۆ کە وەکو ئەزمووندارێک ڕێنمونی بکەی تەداخولی ژیانی بکەی؟ فعلا بەعزە حاڵەتێک پێویست ئەکات تەداخول کەی تەداخولێکی سلبی نەک ئاژاوەیی تێگەی ئیسا زۆر باوک و دایک هەیە بە ئاژاوە قسە ئەکا یا لە مەساڵحی کچەکەیەتی یا لە مەساڵحی کوڕەکەیەتی ئەوە ئەوە زۆر زۆر غەڵەتە ئەبێ لە بەینی هەردووکیانا بێ. پێت وانیە ئەو دڵسۆزی دایک و باوکە هەندێ جار بە هەڵە بەکارئەهێنرێت؟ فعلا بە هەڵەیە یانی بۆچی ئەو ژن و مێردە هاوسەری یەکن ژیانیان بە یەکەوەیە شتێکی بەسیت دەبێ یاخ با قورسیش بێ تەداخول مەکە وەکو تەداخلیش دەکەی لە بینی هەردووکیانە لە بینی هەردووکیانە قسە بکە قسەی باش بکە قسەی شەڕ مەکە قسەی مەسلحەت کە. باشە قسەی تۆ چیە بۆ ئەو کەسانی تازە هاوسەرگیریان کردوە تۆ ئەزمونت هەیە چی بکەن لەم حاڵەتەیا بەڕای وەڵا هیوادارم بەس دووقۆڵی خەریکی یەکتری بن و ئاگایان لە یەکتری بێت و ژیانێکی کامەرانی و بەختەوەری بەرنە سەر و بەقسەی کەس نەکەن چونکە ئەم وڵاتە ئەم وڵاتە تێکگەرە هەچی هەڵەسێ و عەیب نەبێت چلکەیەکی تێکا عەلا ئەساس من قسەی باش دەکەم بەڵام بەعەکسەوە وانیە ناڵێم هەموو هەموو وانین بەس ئەکسەرێتی وایە. ئەو بێ بە دڵی خۆیان بێ بێ بە دڵی ئەوان ئێمەش جوڵێینەوە ئەبێ بە دڵی بە دڵی ئەو بووک و کوڕە بجوڵێینەوە. پێت باشە تەداخولی ژیانی ئەو هاوسەرانە بکەی؟ نا وەڵا بە دڵی خۆیان بێ ئێمە موهیم ئەوەیە بگونجێن بە یەکەوە ئێمە مەسڵەحەتمان لەسەرە. باشە ئەگەر بۆ نموونە کوڕەکەی تۆ یان کچەکەت لە ژیانی تایبەتی خۆیا لەگەڵ هاوسەرەکەیا ویستیان ئیشێک بکەن کارێک بکەن بەڵام تۆ بە تەجروبەی تۆ ئەزانی ئەم ئیشەیان هەڵەیە یان نەتیجەکەی باش نابێ تۆ قسەی خێریان بۆ کەی با بڵێن ئەڵێ ئیشە مەکەن ئەوان هەرەیکەن تۆ چی ئەکەی لەو حاڵەتە؟ وەڵای چیان لێکەم کە بە قسەم هەتا بە قسەم کەن نەسیحەتێک کە بە قسەم نەکەن چیان لێکەم دەسەڵاتم لەو حاڵەتە بۆ من لە بووکەکەت عاجز نابی؟ نەخێر. نەوەڵە لێ عاجز نەبم چونکە من ئەمەوێ ژیانی ئەوان تێک نەچێ ئەوان بە یەکەوە بگونجێن ئێمە مەسڵەحەتمان لەسەرە تێگەی ئەوە مهم ئەوە بە یەکەوە بگونجێن تێگەی. قسەی تۆ و ئامۆژگاری تۆ بۆ ئەو کوڕ و کچانەی تازە هاوسەرگیریان کردووە لەم بابەتەیا چی بکەن باشە؟ وەڵا من ئەڵێم لەگەڵ یەکا بگونجێن و ڕێک و پێک بن و داوای شتی زیایە مەسرەف و ئەمە و ئەوە نەکەن کە بۆیان هەڵنەسڕ و شەڕ و ئاژاوە لە بەینیان نەبێ و تەواو. وەڵایی تەداخول نابێ گەورە تەداخولیان بکا ژیانی خۆیانە ئەوە. بۆچی نابێ؟ ئەی ئەی نابێ ئەوە ژیانی خۆیانە. باشە بۆ نمونە ئەگەر تەداخولەکە بە باری ئیجابی بوو یانی بۆ نمونە تۆ کوڕەکەت لەگەڵ کچێک هاوسەرگیری کردووە ئەزمونی ژیانیان کەمە ئەیانەوێ ئیشێک بکەن تۆ وەکو خۆت دەزانی نەتیجەی ئەم ئیشە باش نابێت پێشنیاریان بۆ کەی دەڵێ ئیشەکە مەکەن بەڵام هەر ئەیکەن لەو حاڵەتە چیە؟ جا وەڵا ئیترەوە بێ بیتە دەست خۆیان کە تۆ بە قسە نەکەن ئیترەوە لەسەر خۆیان. لەو حاڵەتە لە بووکەکەت عاجز نابی؟ نا نەخێر ئەوە هینی ژیانی خۆیانە و ڕەئی خۆیەتی من ناتوانم زۆری زۆری لێ بکەم من ڕەئی خۆم ئەڵێم بەڵام کە بە قسەم نەکا ئیتر نابێ لەشی عاجز بم. ئەی قسەی تۆ یان ئامۆژگاری چیە بۆ ئەو کەسانی کە تازە هاوسەرگیریان کردووە و ژیانی تازە دەست پێ ئەکەن؟ ئەن تەجروبەی تۆ ئەبێ چۆن لەم بابەتە مامەڵە بکەن تا خەزورە و خەسووشی لێ عاجز نەبێت و ئیشەکەی خۆشیان بە باشی بکەن؟ وەڵا ئیتر ئەوە چی بکەن ئیتر ئەوە هەر خۆیان ناڵێم ئەبێ هەر خۆیان ژیانی خۆیانە خۆیان قەرار بەن ئیتر گەورە دەوە جاران نییە جاران گەورە قسەی ئەڕۆیشت هەموو شتێک بە دەست گەورە بوو بەڵام ئێستا خۆیان بە عاقڵتر دانێن بە قسەی گەورەکان ناکەن لەبەرئەوە نابێ عاجز بین لێیان. بەڕای تۆ تەداخولکردنی ژیانی هاوسەران ئەبێ تا چ ڕادەیەک؟ وەڵایی بەڕای من تەداخولکردنی ژیانی هاوسەران بە هیچ شێوەیەک باش نییە بۆخۆی ئێستا تاکەکانی کۆمەڵگەمان هەمووی بۆ خۆی ڕۆشنبیرە هەموو چەپ و ڕاستی خۆی ئەزانێ لەخوا بەزیا بێ ئەم جیلە جیلی ئەلکترۆنیاتە لە تەمەنێکی منداڵیە وەک تەداخلکردن نا وەک یارمەتیدان باشە بەڵام کە لە سنووری خۆی تێپەڕی چێ قاڵبی تەداخلکردنەوە پێم باش نیە. باشە ئێستا بۆ نمونە تۆ منداڵت هەیە سبەینێ گەورە بن هاوسەرگیریەکەن کە هاوسەرگیریەکەن ئەزمموی ژیانیان کەمە ئیشەک ئەنجامە دەن بەڕای تۆ یان با بڵین بە تەجروبەی تۆ زانی ئیشە نەتیجەکەی باش نابێت ئامۆژگاریان ئەکەی نەسیحەتیان ئەکەی کەوا ئەم ئیشە نەکەن بەڵام ئەوان ئیشی هەر خۆیان ئەکەن هەڵوێستی چیە بێ لەو کاتە؟ هەڵوێستی من ئەوەیە من لە غەڵەت و ڕاستەکە ئاگاداری کەمەوە مرۆڤیش ئیتر خۆ بە غەڵەتیش بکا قەیچەکە گە غەڵەت نەکا ڕاست نازانێ من غەڵەت و ڕاستەکەی پێ ئەڵێم ئەگەر پێی خستە هەڵەکەوە هەڵبەتە فێرە بێ قەیچەکە با بە قسەی من نەکات ژیانیش هەر وایە خۆ مەرج نییە ژیانیش فێری هەڵەت ئەکات و فێری ڕاست ئەکات گرنگ ئەوەیە خۆ خۆ ڕاست کەیتەوە. بۆ نموونە کارەکە کوڕەکەی تۆ وتی باشە پێشنیارەکەی وەرگرت بەڵام بووکەکەت وەری نەگرت پێشنیارەکەی وەرنەگرت و ئیشەکەیان بە قسەی بووکەکە کرد وەکو نمونەکانی ئەمڕۆ زۆرینەی وان نەتیجە با بڵین لە کۆتایە زەرەرێکیشیان کرد قسەی تۆ چیە بێ لەو کاتە ئایا لە بووکەکە عاجز نابێ یان دەموچاوی لێ نادەی بە یەکەم؟ جارێ من نەگەیشتمەتە ئەو مەرحەلەیەوە ئەوە تەبعەن ئەوە پرسیارە بێ لە کەسە گەورەکان بکەی بەڵام ئەگەر بۆ مستەقبەل منیش بالفعل ئەوەی بۆ خۆم پێم ناخۆشە هەڵبەتە بۆ ئیش پێم ناخۆشە بێ چونکە منیش هەر ئافرەتم هەر بووکم سبەینێ ئەویش هەر گەورە بێت و کچە و کوڕە هەر بێتەوە بە بووک و بێ بە زاوا نابێ شێ لێ عاجز نابم چونکە لەواچی ئەزموونی لە من کەمتر بێ قەیچێکە با هەڵەیەکیش بکات وردە وردە بە مروری زەمەن ئەویش خۆی ڕاست دەکاتەوە. قسەی تۆ بۆ کەسانی کە تازە هاوسەرگیریان کردوە ئەزمونی شانزە ساڵ دەیە ئەبێ لەم بابەتە چۆن بتوانن ئەو هاوسەنگیە ڕابگرن؟ ئەزانی چۆنیە من یەکەم جاریش پێم وتی باشترە گوێ لە گەورەکان بگرن وەکو گوێگرتن یعنی چونکە خۆی لە دوای 18 ساڵ ئینسان پێویستی بە ئامۆژگاری نامێنێ بەس پێوی بە علی حەزەرکردن لەو شتە لەو هەڵەیە لەو ڕاستە ئیتر خۆی با بکێتە هەڵەکەوە قەیچەکە ئینسان هەڵە با بکات ڕاستێکاتەوە خۆی بە مڕوی زەمەن خۆی ڕاستێکاتەوە ئیتر خۆ ئینسانیش کەسمان مەلایکەتیش نین و کەسمان زۆر کەسێکی خراپیش نین هەڵبەت ئینسانیش هەتا هەڵە نەکا ڕاست فێر نابێ بەڵام هەڵەش تا هەڵە کەوتووە. ئەوترێ ئەو کەسانەی کە تازە هاوسەرگیریان کردووە ئەبێ زۆرینەی مشکیلەکانی نێوان خۆیان خۆیان حەلی کەن بەڵام لە حاڵەتێک ئەگەر بێت و ئەم کەسانەیش هەڵە بکەن با زۆر گەورە نەکرێ لەسەریان بۆ ئەوەی بکەونە هەڵەکەوە و دەرسی لێ وەربگرن زۆرینەی ئەو کەسانەی کە هەڵەیان کردووە دوایی بۆتە وانە بۆیان لەبەرئەوە پێویستە ئەگەر لە حاڵەتێک قسە ئیجابیەکەشیان وەرنەگرت ئامۆژگاریەکەشیان وەرنەگرت ڕێگە بدرێ با هەڵەکە بکەن با نەتیجەکەی بچێژن ئەو کاتە ئەبێتە ئەزمون و وانەیەک بۆیان بۆ ئەوەی هەڵەی گەورەتر نەکەن ئێمە هاوڵاتیان زیاتر ئەدوێنین بزانین ئەوان ڕەئیان چیە و لەم بابەتە چیمان پێڵێن ئێوەش لەگەڵمان بن. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین ئایا چۆن ئەڕواننە تەداخولی کەسوکاری خێزان و هاوسەرەکان؟ ئەگەر ئەو تەداخولە بە باری ئیجابی بوو واتە پێشنیاری باشیان بۆ کردن ئایا ئەکرێ ئەمە هەر بە مشکیلە تێبگەیەنرێت؟ و ئایا پێشنیاری چی ئەکەن بۆ کوڕ و کچانەی کە تازە هاوسەرگیریان کردووە و ئێستا بوونەتە خاوەنی خەزوور و بوونەتە خاوەنی ماڵە خەزووران؟ ژن و مێرد شەڕیان نەبێ، هەر مشکیلەیان نەبێ، هەرچیەکیان نەبێ، ئەبێ دووقۆڵی خۆیان حەلی کەن. حاول بکەن کەس تەداخولی ژیانیان نەکا، ئەوان دوو کەسن، کەسی سێیەم ئەبێتە هۆی تێکدانیان. کە خۆشەویستی لە بەینی ئەو دوانەیە بۆچی تۆ تەداخول ئەکەیت؟ جاران گەورە قسەی ئەڕۆیشت هەموو شتێک بە دەست گەورە بوو، بەڵام ئێستا خۆیان بە عاقڵتر دانێن بە قسەی گەورەکان ناکەن. داخولکردن لە ڕادەیەکا بێ بۆ نمونە ئەو ژن و مێردە لە کارێکا بەو شتە بڵێن ئاشنا نەبووبێتن پرس بە گەورەترکەن ئەوە باشترە بەس کارێک کە پەیوەندی بە خودی خۆیان و هەبوو خۆیان بتوانن چارەسەری کەن تەداخول کردن لەو کاتەیا کارێکی باش نییە. تۆ هاوسەرگیریت کردووە خۆت؟ بەڵێ. چەند ساڵە؟ من لە 2004 ەوە. یانی ئێستا 2018 14 ساڵە بەختەوەر بن ئیشەڵا. ئەگەر لە داهاتوو منداڵت هەبوو، کوڕت هەبوو کچت هەبوو چوونە ژیانی خۆیانەوە لە بابەتێکا ویستیان ئەنجامی بدەن تۆش تەجروبەت ئەزانی ئەم کارەیان هەڵەیە نەتیجەکەی هەڵەیە لەو حاڵەتە تۆ پێیان ئەڵێی ئەم شتە مەکەن یانی ئامۆژگاریان ئەکەی کە ئەم شتە هەڵەیە بەڵام ئەوان ئیشی خۆیان هەر ئەکەن هەڵوێستت چیە بێ لەو کاتە؟ من ئاگاداریان ئەکەمەوە لە هەڵەکە و دوایی خۆشیان ئەنجام ئەنجامەکەی چی بێت ئەبێ خۆیان پێی ڕازی بن من هەموو کاتێ پێم وتونی سە بۆ نمونە ئەوە کوڕمە تومە ڕۆڵە یاخوا سەلامەت تومە ڕۆڵە هەچ کارێکە کرد خۆت قەناعەتت پێی بوو بیکە قەناعەتیشت پێی نەبوو مەیکە مەسەلەی ژن و مێردایەتیش هەم قەناعەتە هەتا ئەو گەنجەشی کە ژنە یەنێ قەناعەتە سە زۆر گەنج هەیە نایەوێ ژن بێنێ نایەوێ هاوسەرگیری کە بەڵام سەیرکەی ماڵە باوک بە زۆر دایک باوک بە زۆر ئەیخاتە ئەو پرۆسەیەوە و لە ئەنجامدا فەشەل ێنێ هەتا ئەو سێ مانگی یەکەم تا ساڵی یەکەم بەیەکەوە بن بەڵام کەیتە زۆر ئافرەت هەیە کە هەبگەی پیاو هیچی تیا نەما لە بڵێن داهاتوو ئەو شتە ئیتر وازی دێنێ. باشە ئەگەر لەو حاڵەتەی کە بووکەکەت یان کوڕەکەت کە ژیانی تایبەتی خۆیانە لە داهاتوو بە گوێی تۆیان نەکرد و هەڵەکەشیان کرد تۆ لە بووکەکە عاجز نابی لە کوڕەکەت عاجز نابی کە ئەو تۆ نەسیحەتت کردووە؟ لەوە عاجز دەبم کە نەسیحەتم کردووە بۆ نموونە کوڕەکەمە ئاگادارم کردووەتەوە ئەم هەڵەیە مەکە ئەم هەڵەیە کارێکی باش نییە بۆ ژیانتان. بە گوێم ناکا لەو عاجز دەبم لە بوکەکە عاجز نابم. ئەبێ ئەو جۆرە هەڵانە بکەن تاوەکو بێتە وانە و دەرس کە فێر بن یانی بۆ عاجز بین لەو کاتە. هەڵە جۆری هەیە هەندێ هەڵە هەیە ئەبێ بە دەرس ژیانی ژن و مێردایەتی تێک نایە بەڵام هەندێ هەڵە هەیە گەورەیە ژیانی ژن و مێردایەتی تێکەیە ناشبێ بە دەرس. باشە تۆ وەکو ئەزموندارێک قسەت چیە بۆ ئەو کەسانەی کە تازە هاوسەرگیریان کردووە تازە چوونەتە ناو ژیان؟ لەو یەکەم زۆر ڕێز لە بەرامبەری بگرێت کە خێزانێتی زۆر ڕێز لە بڵێن کەسوکاری خۆشی بگرێت لە بەرامبەر خێزانیدا هەندێک هەندێک بڵێن هاوسەرگیری هەیە فەشەلی یەکەمی ئەوەیە پیاوەکە یا ئافرەتەکە با ئەگەر کەسوکاری خراپەیەکی هەبێ یا پێشینەیەکی هەبێ باسی ئەکا ئەمە بێتە هۆی یانی کەمی لای پیاوەکە یا کەمی لای ئافرەتەکە من یانی نەسیحەتم بۆ هەموو گەنجێکی بەڕێز ئەوەیە کاتێک کە هاوسەرگیریان کرد زۆر ڕێز لە یەکتری بگرن و تەنها ئەو دوانە بە عەمەلی یەگەن هەتا ئەو ڕۆژەشی کە ژیانیان کۆتایی پێیە ئەگەر دە دانە کچیان هەبێ دە دانە کوڕیان هەبێ هەرێکو بەلای ژیانی خۆیانەوە ڕۆن ڕەنگە بە عەمەلیشیان نەیەت لە دوای. نێوانی خۆیان لە هەمووی گرنگترە. نێوانی خۆیان لە هەمووی گرنگترە. هەتا لە منداڵەکان. لە منداڵەکانیش ئەگەر نێوانی خۆیان پتەو بوو منداڵەکانیشیان پتەو بن ئەگەر نێوانی خۆیان چاک بوو منداڵەکانیشیان چاک بن بەس ئەگەر نێوانی خۆیان پەرتەوازە بوو منداڵێکی پەرتەوازە ئەبینی نێوانی خۆیان کار یەعنی نەبوو بە هۆی ئەوەی کەوا دەرزێک بێت دائیمەن من هەموو کاتێ وتومە وتومە مناڵ نمونەی ماڵەوەیە پیشانی ئەیە لەم دەرەوە نمونەی ماڵەوەی پیشانیە ماڵەوە تۆکمە بوو عایلەیەکی تۆکمە بوون عایلەیەکی چاک بوون لەسەر شتی بەسیت ینی ئاژاوە دروست نەبوو لەسەر با بڵێن نەبوونی مادە زۆر جار مادە هۆیەکە بۆ ئەوەی کە هاوسەرەکان لە یەک جیابنەوە کێشە دروست بێت یان نەبوونی شوێنی نیشتەجێبوون ئەمانە نەکەن یعنی نەکەنە مشکیلە گرنگترین شت بەلای ئەو ئافرەتەوە. پیاوەکەی بێ مقەدەس بێ لەلای و گرنگترین شت بەلای پیاوەکەی و ئافرەتەکە بێ مقەدەس بێ بەلایەوە نەک ئەوەی کە لەسەر شتی شتی بەسیت یا لە ئافرەتەکە بێ تاقەت بوو ئیتر بیانووی پێ بگرێ بینێرێتەوە ماڵی باوکی. تەداخول کردن لە بوارێکا باشە تاوەکو ئەوەی نەسیحەت بێ نەک ئەوەی دەست تێوەردان بێ بۆ نمونە لە مداخلەی ژیانی ئەو دوو کەسە وابێ لە بارەی نەسیحەتەوانێ بۆ ئێستا من هاوسەرگیریم کردووە برایەکی کەم هاوسەرگیریەکە مداخلەم نەبێت لە ژیانە بۆ ئەڕۆنە دەروانە بڵێم ئەبێ تۆ وا بکەی وا نەکەی بەڵام جەماعەتێ شت هەیە وەکو نەسیحەت عەتیاتیە. باشە ئەگەر بۆ نمونە سبەینێ منداڵەکەی تۆ، کوڕەکەت، کچەکەت، هاوسەرگیری کرد و بەتەمای ئەنجامدانی کارێک بوون کە تۆ بە تەجروبەی خۆت دەزانی ئەم کارە هەڵەیە بەڵام تۆ نەسیحەتیان ئەکەی ئەوان هەر ئیشی خۆیان ئەکەن و ئەکەونە هەڵەکەوە تۆ لەو حاڵەتە لە کوڕەکەت یان لە کچەکەت عاجز نابی یان کێشەی بۆ دروست ناکەی؟ خۆی بەرنامەی ژیان وایە ئەبێ جەماعەتێک غەڵەت هەیە خۆت تێی بکەوی تا خۆت تێی نەکەوی یعنی تەجروبەی کەسانی کە وەرناگرێ فێر نابێ ئەبێ خۆت ئەو تەجروبەیە بەو غەڵەتەیە بڕۆی ئەبێ وەریگری تر هەندێک کەسیش هەیە وەریەگرێت و ناجیحە بێ بەڵام ئەگەر وەریش نەگرێت تر دەسەڵاتە نییە هیچ. قسەی تۆ یان نەسیحەتی تۆ بۆ هاوسەرە تازەکان چییە لەم بابەتە چۆن بتوانن هاوسەنگیەک ڕابگرن نە ماڵ خەزورانیان لێ عاجز بێ نە ئیشێکیش بکەن کە بکەونە هەڵەوە؟ لێک تێگەیشتن. ئەبێ خۆیان هەوڵ بەن لەیەک تێبگەن ئەو ژن و مێردە چونکە بەڕاستی هیچ تەبیعەتێ هیچ دوو تەبیعەتێ لە ساسە لە یەک ناچێت بە تایبەت ئەو ژن و مێردە کە تازەن تێک لەوانەیە کۆمەڵێ مەشاکیلیان هەبێ بەس خۆیان دانیشن بە نەسیحەت لە کەسانی خۆش گەورەتر خۆشیان تەجروبەی سەری سەر و خۆیانەوە بکەن ئەوانە ئیسفادەی لێ ئەکەن بە تەئکید. قسە چییە بۆ ئەو ئەو هاوسەرانەی ئەو کوڕ و کچانەی تازە هاوسەرگیریان کردووە چۆن لەم بابەتە مامەڵە بکەن؟ وەڵای قسەم ئەوەیە کە وەک شووەکەن بە بە ڕێزەوە شوو بکەن و جوابی مێردەکەیان بەنەوە بە ڕێک و پێکی و بە ئاقڵی هاوسەرگیری بکەن و ئیتر تەداخولی هەموو شتێ نەکەن و. گەورەکان قسەی تیا بکەن لەبەر ئەوەی ئەوان شارەزای ئەو بوارەن تەداخول تیا بکەن بەپێی توانایان و بەپێی چاکیان. باشە ئەگەر بۆ نمونە تۆ لە داهاتوو کوڕەکەت کچەکەت هاوسەرگیری کردووە یان بۆ نمونە برایەکت خوشکێکت هاوسەرگیری کردووە کارێک ئەنجام بەدات تۆ ئەزانی هەڵەیە نەسیحەتی یەکەی ئەو لێت وەرناگرێ هەر ئەیکا و نەتیجەکەیش ئەکەوێتە هەڵەکەوە تۆ لەو حاڵەتە لە بووکەکە یان بۆ نمونە لە کەسەکەت عاجز نابی کە نەت قسەکەی تۆی وەرنەگرتووە؟ مادەم ئەو خۆی بە قسەی نەکردووم ئەو ڕێی هەڵبژاردووە کە غەڵەت بێ ئیلاقەم نیە بەسەریەوە. نا بۆ عاجزم ئەو خۆی حەزی لەوە بووە با ئەوە هەڵبژێرێت. باشە قسەی تۆ و نەسیحەتت بۆ هاوسەرە تازەکان چیە؟ ئەبێ چی بکەن لەم بابەتە چۆن مامەڵە بکەن؟ بە قسەی گەورە بکەن چونکە گەورەکان بەو مەرحەلایە ڕۆشتوون ئەوان شارەزاترن بە قسەی بۆ منە ئافرەت شوێکا بە قسەی دایک و باوکی بکە کوڕ ژنێنێ بە قسەی دایک و باوکی بکە لەبەرەوەی تووشی غەڵەت نەبن. باشە من پرسیارێک لە تۆ ئەکەم بەس بە سەراحەت تۆ ئەتوانی لە هەموو شتێکا بە گوێی دایک و باوکی خۆت بکەیت؟ ئەوەی کە بزانم دایکم تیای ڕاستەکا بە قسەیەکەم ئەوەی کە بزانم تەئسیر ناکاتە سەر ژیانی من لەگەڵ مێردەکەما بە قسەی ئەکەم قسەی ناشکێنم بەڵام ئەگەر بزانم تەئسیرەکاتە سەر بینی من و مێردەکەم بە قسەی ناکەم. هەر کەسەو ژیان تایبەتە بە خۆی پێویست ناکە کەسمان تەداخول کەین لە ژیانی کەسی ترە وەنیە ئیتر هەرۆم هەیە. باشە ئەگەر بۆ نمونە تۆ براکەت خوشکەکەت هاوسەرگیری کردووە ئەزانی کارێک ئەنجامەدەن هەڵەیە تۆش نەسیحەتیان ئەکەی لەو حاڵەتە تەداخول کردن پێویست نییە؟ با پێویستە لەو کاتە بەڵێ تەداخول کردن پێویستە. ئەگەر بۆ نمونە خوشکەکەت بە گوێی نەکردی یان بۆ نمونە زاواکەت بە گوێی نەکردی و کارەکەی ئەنجام دا و کەوتە هەڵەکەوە تۆ لێ عاجز نابی لەو کاتە؟ نەخێر لێ عاجز نابم بۆچی لێ عاجز ئەبم خۆی ئەنجامی یاوە. ئەی پێت وایە ئەبێ هەڵەکە بکا تاوەکو نەتیجەکەیشی وەرگرێ بۆ ئەوەی ئەبێتە ئەزموون و دەرس بۆی؟ نەسیحەتێکە کە بە قسەشی نەگری بڵێسی خەتای خۆیەتی. بێتە وانە و فێر بێ. بەڵێ بەڵێ. باشە قسەی تۆ بۆ هاوسەرە تازەکان چیە وە خۆشت کە هاوسەرگیریت نەکردووە لە داهاتووە ئەبێ چۆن مامەڵە بکەیت؟ هیوادارم گوێ لە قسەی خەڵک نەگرن و بەپێی ژیانی خۆیان تەعامول بکەن. بەڕای تۆ تەداخول کردن لە ژیانی هاوسەرەکان ئەبێ تا چ ڕادەیەک بێت؟ وەڵڵای ئەونەی نەسیحەتی نەسیحەت کردنێک بێت یانی ئامۆژگاری کردن بێ نەچنە ناو مەسەلە شەخسیەکانەوە. ئەگەر بۆ نمونە سبەی تۆ کوڕەکەت کە منداڵت بوو کچەکەت هاوسەرگیری کرد بە تەجروبەی خۆیان ئیشێکیان ئەنجام دا تۆ ئەزانی هەڵەیە نەسیحەتی خۆت ئەکەی بەڵام ئەوان هەر ئیشەکە ئەنجام ئەدەن لێ عاجز نابی لەو کاتە؟ بە تەئکید عاجز ئەبی بەڵام. ئەو بە قسەی تۆ ناکە پەیوەندی بە پەروەردەی مناڵیەوە هەیە. باشە باشتر نییە ئەو کەسە خۆی هەڵەکە بکات تاوەکو فێ لەو هەڵەوە فێری وانەکە بێت تر بۆ تۆ ئەبێ عاجز بی. ئەگەر هاوسەرگیری بێ کە هەڵەکەی کرد تەواو لە دەڵێ دەستی لە بنی هەمانەکەوە دەرەچێ ئەوەیە کۆتایی پێیە هەڵەیەک یانی وەک ژیانی لە ناوە بە. باشە تۆ وەکو خۆت ئێستا بۆ نمونە ئەوە برایەکی گەورەتە لە بابەتێک تەداخولی ژیانی تۆ ئەکا تۆش ڕەئی خۆتت هەیە لەو حاڵەتە چی ئەکەی؟ چۆن ئەمیش لە خۆت عاجز ناکەیت و کارەکەی خۆشی ئانجام ئەدەیت؟ وەڵای من ئەوەی خۆم پێم باش بێ بەڵام باشی پێشینەش وەرەگرم ئەگەر ئەوەی براکەم دامە بخۆم ئەویش پێم ئەڵێ منیش پێ ئەڵێم ئەڵێ ئەوەی کە من وتم باش نەبوو بە قسەم مەکە. باشە قسە چیە بەوانی کە هاوسەرگیریان نەکردووە و ئێستا خەرکن ئەچنە ناو هاوسەرگیریەوە ئەبێ چۆن ئەو هاوسەنگیە بپارێزن کە ماڵە خەزوریش لە خۆی عاجز نەکا و بتوانێ ئیشەکەی خۆشی بە باشی ئەنجام بدا. وەڵای جا وەڵای ئەبێ هاوسەنگی هەردوو لا ڕاگرێ بە تاکید بازێ ئیتر پەیوەندی بە کەسەکانەوە هەیە جاری وایە کابرا بۆ نمونە خەزوریان خەسووە بەشداریەتە لەناو مەسەلەکانەوە مەسەلە شەخسیەکانەوە پێویست ناکا بڵێ تۆ چی ئەخۆی چی ناخۆی یان بۆ ناینێریتەوە بۆ ئەی نێریتەوە. ئەی لە وردەکاری زۆرا نابێت تەداخول. نابێت نابێت بەشداری زۆر وردەکاری کەن. کاک زانا ئەگەر کوڕەکەت کە ئێستا ئەمە تەمان کوڕی تۆیە خوا لێت نەسێنێ سبەینێ هاوسەرگیری ئەکات لە بابەتێکا بە گوێی تۆ ناکات ژیانی شەخسی خۆیەتی لەگەڵ خێزانەکەی لەو حاڵەتە تۆ وەکو باوکی چی ئەکەی؟ وەڵای ئەوەی پەیوەندی بە منەوە بێ بۆی چارەسەرەکەم ئەوەی پەیوەندی بە منەوە نەبێ تەداخولی ناکەم. یانی بۆ نمونە گەر کارێکی کرد تۆ زانیت هەڵە ئەکات لێی عاجز نابی لەو کاتە؟ هەڵە لێ نەسیحەتی ئەکەم ئەگەر هەر بە گوێی کردیەوە باشتر بە گوێی نەکردی. باشە قسە چیە بۆ هاوسەرە تازەکان ئەبێ چۆن بتوانن ئەو هاوسەنگیە ڕاگرن کە ماڵە خەزورانی لێ عاجز نەبێ و بتوانێ ئیشەکەی خۆشی بە باشی ئەنجام بدا؟ وەڵا ئیتر ئەبێ هاوسەنگی ڕاگرێ. یانی ئەبێ چۆن بێ بەڕای تۆ ئەو ئەو هاوسەنگیە چۆن با بڵێین تۆ ماڵە خەزوراند لە خۆت عاجز نەکردووە چیت کردووە ئەو فەنانە چین ئەو تەکتیکانە چین کە ماڵە خەزوران ئەبێ هەمیشە دۆست بی لەگەڵیان ئەبێ هەمیشە بەبێ مشکلە لەگەڵیانە دانیشی چیت کردووە وەکو خۆت؟ وەڵی من بڵێم چی شتێکی ئەبێت زیاتر پەیوەندی بە ژنەوە ژنە بێ هاوسەنگی ڕاگرێ زیاتر ئەو شتانە پەیوەندی بە ژنەوەیە. زیاتر ئافرەتەکان ئەبێ هاوسەنگیەکە ڕابگرن؟ بەڵێ بەڵێ. بۆچی یانی هەمیشە ژنەکان ئەبێ لەو حاڵەتانە؟ ئاخر زیاتر ئەو هاوسەنگیە پەیوەندی بە ژنەوەیە، ئێستا میوانداریە لە ماڵا هەر ژنە زۆرتری پەیوەندی بە ژنەوەیە. یانی ئیش و کاروباری ماڵ زیاتر ئەخولێتەوە بە چواردەوری ژنا بۆیە ئەبێ ئەو ڕایگرێ؟ بەڵێ. ئەبێ قسەی مەسڵەحەتیان بۆ بکەی لەبەر ئەوە هەتا قسەی مەسڵەحەتیان بۆ بکەی گەر دوان بوون بوو بە شەڕیان لایەنگری یەکیان نەکەی لایەنگری ئەویان بکەی لای ئەمیان بڵێ خەتای تۆیە لای ئەم بڵێن خەتای تۆیە ئەبێ ئاوا لایەنگریان هین نەکەی. باشە ئەو کەسانەی کە هاوسەرگیری ئەکەن بۆ نمونە کوڕەکەی تۆ کچەکەی تۆ هاوسەرگیری ئەکا بە لەبەروی ئەزمونی کەمە کارێک ئەنجام ئەدا ئەکەوێتە هەڵەوە یان بەتەمای کارەکە بەڵام تۆ ئەزانی هەڵە ئەکات نەسیحەتی ئەکەی و پێشنیار و قسەی باشی بۆ بکەی ئەو قسەکەت لێ وەرناگرێ لەو حاڵەتە تۆ لێ عاجزە بی دەنگی لێ وەرەگری؟ وەڵای نابێ دەنگی لێ وەرگری هەتا بتوانی قسەی مەسڵەحەتی بۆ بکە ئەو تازە کەوتۆتە غەڵەتەکەوە یارمەتی بە بە غەڵەتەکە چاک بێ. زۆر باشە قسە چیە بۆ ئەو کوڕ و کچە تازانەی کە تازە هاوسەرگیری ئەکەن لەم بابەتە چۆن مامەڵە بکەن؟ ئەبێ ئیستا داوای ئافرەت هەیە داوای بۆچی ئافرەتی خۆمان زۆری ئەمێنێتەوە داوای زۆر بەرز ئەنواڕێ نابێ بەرز بنواڕێ. ئەبێ تۆ بۆ ئاڵتون شوو ناکەی یا بۆ ماڵ شوو ناکەی تۆ لەگەڵ یەکێکا ئیدارەیەکەی ئەگەر چاک بوو لەگەڵ تا ئاڵتونە و هەموو شتێکە. ئێمە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین ئایا چۆن ئەڕواننە تەداخولی کەسوکاری خێزان و هاوسەرەکان؟ ئەگەر ئەو تەداخولە بە باری ئیجابی بوو واتە پێشنیاری باشیان بۆ کردن ئایا ئەکری ئەمە هەر بە مشکلە تێبگەێنرێت؟ و ئایا پێشنیاری چیەکەن بۆ کوڕ و کچانێک کە تازە هاوسەرگیریان کردووە و ئێستا بوونەتە خاوەنی خەزور و بوونەتە خاوەنی ماڵە خەزوران؟ ژن و مێرد شەڕیان نەبێ، هەر مشکیلەیان نەبێ، هەرچیەکیان نەبێ، ئەبێ دووقۆڵی خۆیان حەلی کەن. حاول بکەن کەس تەداخولی ژیانیان نەکا ئەوان دوو کەسن کەسی سێیەم ئەبێتە هۆی تێکدانیان. کە خۆشەویستی لە بەینی ئەو دوانەیە بۆچی تۆ تەداخول ئەکەیت؟ جاران گەورە قسەی ئەڕۆیشت هەموو شتێک بە دەست گەورە بوو بەڵام ئێستا خۆیان بە عاقڵتر دانێن بە قسەی گەورەکان ناکەن. هاوڵاتیان ئەوانەی کە دوانمان باسی ئەویانە کرد کەوا ئەو کەسانەی کە تازە هاوسەرگیری ئەکەن ئەبێ بتوانن هاوسەنگیەک ڕابگرن کە هیچ لایەکیان لێ عاجز نەبێت لە حاڵەتێک کە ویستیان ئیشێکیش ئەنجام بدەن ئەبێ بە جۆرێک بێ ئەو ئیشەیان قسە و نەسیحەتی کەس و کارەکە وەرگرن و ئەو کارش کە ئەنجامیاندا بە پێشەوەی ئەنجامی بدەن چەندین ئەزمموی خەڵکی تر وەرگرن تاوەکو کەمترین زەرەر لەو کارانە بکەن لەبەر ئەوە پێویست ناکە ئەو کەسانەیشی کە هاوسەرە تازەکان لە بابەتێک بە گوێیان ناکە لێیان عاجز بن لەبەر ئەوەی بکەونە هەڵەکەوە و ئەزموونی خۆیان لەو ئیشەوە وەرگرن تاوەکو بۆ جاری دووەم بۆ هەڵەی گەورەتر نەیکەنەوە. ئێمە هیوای کامەرانی و ئاسوودەیی بۆ هەموو خێزانەکان ئەخوازین بە هیوای ئەوەی بتوانن باشترین ژیان و ئاسوودەیەکی تەواو بە ژیانیان ببەخشن. پەیامی تۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم.